تەبعەن وەدیعە لەگەڵ دیاریە زۆر جیاوازن یانی تۆ کتێبێکت ئەدرێتێ بە ئەوەی کە لە لات بێ بە ئەمانەت ئیستیعارەی ئەکەی کەسێ یە لەم مەکتەبەیە کتێبێک ئەبا بە ئیستیعارە خۆی خاوەنی نییە یەت ئەم کتێبە دووسێ ڕۆژ بەلایەوەیەتی ئەخوێنێتەوە ئەبێ پارێزگاریشی لێ بکە ها جوان ئەیەنی تەسلیمی ئەکاتەوە ئەفەرمێ کەسی دانا هەموو دنیا ئاوا سەیرەکە کەسی نادان یەت وا ئەزانێ ئەمە ئیتر موڵکی خۆیەتی. ئەڵێ ئەو کەسەی کە خاوەنی ئەم فکرە بێ ئەمە کەسێکی حەکیمە. ئەڵێ بێنە پێش چاوی خۆت تۆ ئەچیتە ماڵێکەوە ئەچیتە مەجلیسێکەوە میوانداریەکەوە خاوەن میوانەکە هاتووە عەترێکی زۆر گران بەهای خستووەتە ناو شوێنێکەوە کە شوێنەکە ئاڵتونە تۆ لە ناو ئاڵتونەوە عەترێکی جوان دەرێنی و کەمێک بەکاریێنی یا بۆنی ئەکەی تەسلیم ئەکەیتەوە بە خاوەن ماڵەکە ئەڵێ ئەگەر کەسێ عادەتی ئەم قەومە نەزانێ کە ئاڵتونەکەیان دایەوە ئەزانێ بۆ خۆیەتی جوان ئەیگرێ بە دەستی و ئەمانە دوای کە لێ وەرەگرنەوە زۆر پێی زەحمەت لە دڵیا زۆر قورسە ئاڵتونەکەیان لێ سەندەوە لە کورە هی خۆم بوو خۆ خۆ پێتان دام بۆچی لێتان سەندمەوە بەس کەسە داناکە تێ ئەگا لەمە جوان حاڵی ئەبێ لەمە دێت ئەزانێ کە ئەمە تۆزێک بەدەسیوەتی ئەمە بۆ بۆنکردنە ئەمە بۆ تۆزێ بەکارهێنانە و تەسلیمی خاوەنەکەی ئەکەیت بالضبط بەم شێوازەیە ئێمە ئەبێت جوان لەمە بە وردی حاڵی وبین هەموو ئەوەی کە هەمانە لە ماڵ لە مناڵ سەروەت و سامان و داهات هەمووی وەکو ئەم پارچە ئاڵتونەیە بەدەستی تۆیە بەڵام هی تۆ نییە هی خاوەنەکەی تۆزێک بەکاری ئێنی تۆ سوودەکەی لێ وەرەگریت و تەسلیم بە خاوەنەکەی ئەکەیت و بۆیە کاتێک کە دنیا لە دەست ئەدەی قەت ناڕەحەت نابی کە خوای گەورە وەهات لێ ئەکا شتێکت لە دنیا لێ وەرەگرێتەوە قەت ناڕەحەت نابی چونکە هەر لە پێشا زانیوتە زانیوتە لەش ساغی تۆ تا سەر نییە مناڵی تۆ تا سەر نییە ڕزقی تۆ تا سەر نییە هیچ ئێمە خاوەنی خۆمان نین کەی خاوەنی ماڵ و داهات و سەر سەر با بڵێن سەروەت و سامانی خۆمانین.